سلام عليكم خوند کاران خوشویست به هوای سلامتیتان خوند کاران لم کورته ویدیو دا دور لە بابەتی منهجی پولی دوانزە ئینگلیزی دور لە شیکردنەوەی بابەتەکان پێم خۆش بوو کورتە ڤیدیۆ بکەم دەربارەی ئەوەی کەوە قوتابیانی پولی دوانزە چۆن بتوان لە ڕێگەی بەکارهێنانی سۆشال میدیاوە بە کەمترین ماوە گەورەترین سوود وەربگرن. خۆتان ئەزانن پەیج و کەناڵ و گروپی تەلەگرام ڤایبەر سنابچات و ئەولامان زۆر زۆرە، بەڵام بەڕاستی من لەو ڕۆژاندا کەناڵێکم بەرچاوکەوت لە یوتیوب کە خۆشی پێشتر ڤیدیۆ لەسەر من کردبوو. سەری کۆمەڵە لە ڤیدیۆکانم کرد، بەڕاستی زۆر زۆر سوودبەخشە بۆ قوتابیانی پۆلی دوانزە. کەناڵەکە بە ناوی ئاسانکاری پۆلی دوانزەوەیە. ئەگەر سەرچێکی بۆ بکەین لەم کەناڵەدا بزانین چی باس کراوە، بۆچی ئەو کەناڵە پێشنیار دەکەم بۆ ئێوە قوتابی تاوکو ئەوەی سەردانی بکەن و هەروەها سەبسکرایب بکەن و سوودتان پێ بگەێنێ. ئەگەر سەیری بکەن لەم کەناڵەدا قوتابێکی پۆلی دوانزە هەیە، چەند ساڵێک پێش ئێستا قۆناغی پۆلی دوانزەی بڕیوە. دەی لەم کەناڵ دە باسی ئەزموونی خۆیەکە، باسی ئەوەکە چۆن نمرەی بەرزی هێناوە، باسی ئەوەکە چۆن سەعی لە بابەتەکان کردووە، باسی ئەوەی کردووە ئەو وەکوبڵێ ئەو بەربەست و کۆستانی هاتوتە بەردەمی چۆن چارەسەری کردووە، باسی ئەو هەڵانی کردووە کەوا لە کاتی سەعیکردنی لە کاتی بەسەربردنی کاتەکانی لە قۆناغی پۆلی دوانزە پێش ئیمتحانی وزاری دوای ئیمتحان، کاتی سەعیکردن، کاتی ئیمتحانەکان چۆن بەسەری بردووە. لێردا بۆ من ئاڵێتی ئەڵێ چۆن زیندەزانی بخوێنم، چۆن سەعی لێ بکەم، چۆن نمرەی بەرز بهێنم. هاتۆ باسی ئازموونی خۆی کردووە، ئەو چۆن توانیوەتی نمرەی بەرز بێنێ. لێردا شەرعیەکە پێت ئەڵێ من ئێوە بەو جۆرە بخوێنن تاوەکو نمرەی بەرز بێنن. جەدوەلی خوێندن، باسی ئەوەکە ئەو کاتانی کەوا خۆی ترسی هەبووە لە ئیمتحانەکاندا چۆن بەسەم ترسدا زاڵ بووە، ئەگەر ترسی لەوەی نمرە بێنی یان نا، سەیری ئەم ڤیدیۆیە بکە. چۆنەتی خوێندنی وەرزی دووەم زۆر باشی، عادەتەن قوتابی دوای وەرزی یەکەم تۆزێک ساربوونەوەی پێوە دیارە، چۆن بتوان لە وەرزی دووەم هەڵەکانی وەرزی یەکەم نەکاتەوە. هاتوو بەڕاستی بە کۆمەڵە ڤیدیۆیەکی زۆ کورت و پخوت بە کەمترین ماوە زۆرترین سوود پێگەنێ. هیوادارم گشت لایەکتان سەردانی بکەن، چەندها پەیج و کەناڵتان لەلایە بە ئەوەشتان هەل لەلا بێ. یەکێک لە باشترین ڕێگاکانی سەرکەوتن ئەوەیە تۆ بتوانی سوود ئەزموونی کەسانی پێش خۆت ببینی، کەسانێکەوە تۆ ئێستا لەم قۆناغەداین ئەوان بە قۆناغەکەدا تێپەڕین. ئێمە مامۆستاین کاتێک پێش ئەوەی ئێمە دەستکەین بەوانەی فێرکردن پێمە ئەڵێن بڕۆ پرسیار لەو مامۆستایە بکە، و چەند ساڵێک ئەزموونی هەیە، بڕۆ پرسیاری لێ بکە چۆن بتوانی چۆن قوتابی کۆنترۆل کردووە، تۆش تاوەکو بتوانی تووشی هەمان کێشە نەبیتەوە، ئەو مامۆستایە چۆن ئەو بابەتی شیکار کردووە، تۆش بڕۆ پرسیاری لێ بکە، باس لە ئەزموونەکەی بکە. ئەو لە کاتی شیکارکردنی بابەتەکە چەند هەڵەیەکی کردووە، ئەم هەڵان دیوار ناکاتەوە، تۆش بەر لە ئەم هەڵەیە بکەی، بڕۆ پرسیاری لێ بکە، پێت ئەڵێ ئەو هەڵەیە مەکە، ئەمە ڕاستەکەیەتی. تۆی قوتابیش بە هەمان جۆرە، قوتابی پۆلی دە یانزەی دوانزەی بە هەر جۆرێک، بەر لەوەی کۆمەڵە هەڵەیەکن، کۆمەڵە بربەستێکن، بەر لەوەی بێتە پێش تۆ پرسیار لەم قوتابیە بکەن، ئینشاڵە بۆتان چارەسەرەکە و هەروەها سوود لە ئەزموونەکانی وەربگرن. بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەکتان، و ئینشاڵە لە ڤیدیۆکانی داهاتوودا باسی چەند کەناڵە پەجێکی تریش دەکەین. کاتێکی خۆش و خۆ ئاگادارتان بێت.